یاسر گیان بۆ کاکە فەیزلا، یاسر کەرەمی بۆ فەیزلا، ماردین بۆ فەیزلا، یاسر بۆ ڕەفیق قەدیمی بۆ فەیزلا، ماردین بۆ فەیزلا، یاسر و ماردین بۆ فەیزلا، بۆ مورتەزای غەفوری بژی. بەه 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 گیان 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 قیاسی پەنجە ژوان هۆ. پەیمان گیان بۆ بنەماڵەی مورادی لە سارۆخان، پەیمان بۆ مێوانەکانی سارۆخان، بۆ بوکوزاوا، بۆ بوکوزاوا کاکە پەیمان، بۆ ئیلهام خانم، بۆ خانمەکەی. دەرچووە ناو مامۆستا ئەمیر لە باشوور و ڕۆژهەڵات. با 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 مورتەزای وەلیزادە نەمری یەک ملیۆن بۆ مامۆستا ئەمیری قیاسی، مامۆستا یاسینی فەتاحی مورتەزا گیان چاومانە سپاسیەکەین بۆ بنەماڵەی وەلیزادە بە تایبەت. با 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 یێ بۆ چۆپیەکەی مورتەزا بیس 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 بۆ ئەحمەدی زاوا، بۆ مەلا گیان، بۆ مەلا ئەحمەد بە تایبەت. یاسر گیان کەرەمی بۆ با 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 بیس بۆ ڕیتمە ورامی یاسر گیان کەرەمی بۆ مامۆستا یاسین، مامۆستا ئەمیر، بۆ مامۆستا یاسین، مامۆستا ئەمیر، بۆ پویا عەلیزادە خۆمان بۆ خۆت، بۆ جەمیل گیان کەریمی دیسان، بۆ ماهور بەند ژێ، بۆ سەرجەم مێوانەکان نەمری. بە تایبەت لە تەرەفی شلێر خانم 50,000 بۆ مێوانە سنەیەکان، 100,000 بۆ مێوانە سنەیەکان. شلێر خانم 150 بۆ سنەیەکان، بە تایبەت بۆ مێوانەکانی سنەی سەربەرز بەخێرێن. شلێر خانم 400,000 بۆ بوکوزاوا، شلێر خانم 500,000 بۆ بوکوزاوا، دیسان بۆ بوکوزاوا، بۆ ئارامی حسەینی، بۆ ئارام حسەینی. وەی دووربینە بەڵا غەریبی ئەی گیان ئەی گیان. شار دیسان شلێر خانم، مامۆستا ئەمیر بۆ بە 1 ملیۆن بۆ دکتۆر سەیلا، بۆ زارا خانم، بۆ نەشمین، بۆ تەیمور، بۆ کاوە، بۆ پلۆد، بۆ پلۆد، بۆ فەیزلای غەفوری بە تایبەت. ماڵی ئابێ شلێر خانم بۆ بە 2 ملیۆن بۆ نیان حسەینی. شلێر خانم بۆ نیان حسەینی، بۆ زاوا، بۆ زاوا شلێر خانم، بۆ زاوا شلێر خانم، بۆ زاوا، بۆ زاوا بووکێ، بۆ زاوا بووکێ، بۆ زاوا بووکێ. شلێر خانم بۆ بە 3 ملیۆن بۆ سعید برای زاوا. شلێر خانم بۆ برای زاوا، ماڵی ئاوا بێ. ئازاد 50 بەرگێزاری بۆ خۆی و خانمی بۆ چرۆ بۆ حەمزەی مرادی بژی بۆ سەیفلای غەفوری. لەلایەن مامۆستا میر سوبحانی تایبەت بۆ خەلیل مەتاعی بۆ فەرشاد سڵێمانی بۆ حەمەی هاشمی بۆ بۆزاکانی میرەوە تایبەت. تکایە بە گوشی شەخسی فیلم بەرداری مەکەن مێوانە بەڕێزەکان گوفتەی بنەماڵەی بوک و زاوایە ڕعایەت کەن عەزیزەکان. شلێر خانم بۆ ئاگرین بۆ ئاگرین کەریمی بۆ ئاگرین کەریمی بۆ ئاگرین بۆ ئاگرین بۆ ئاگرین شلێر خانم دیسان بۆ ئاگرین بۆ وریا بۆ کاکە وریا بۆ ئارام حسینی بۆ ئارون حسینی بۆ ئەبوبەکر حسینی شلێر خانم بۆ ئەبوبەکری حسینی بە تایبەت بۆ بۆ ئارون حسینی بۆ نیان حسینی بۆ مەحسین حسینی بۆ بنەماڵەی حسینی شلێر خانم ماڵی ئاوێ. با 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 ژیان قیاسی گەورە. وەشان قیاسی. کوڕە گیانم ڕێ دیسان شلێر خانم بۆ بۆ سەیفلای غەفوری بۆ سەیفلای غەفوری بۆ سەیفلای غەفوری بۆ کەسرای غەفوری بۆ فەرزانەی غەفوری بۆ فەرزانەی غەفوری بۆ فەرزانەی غەفوری شلێر خانم ماڵی ئاوێ بۆ بوک و زاوا شلێر خانم ژێ. بۆ فەران سوبحانیە بە تایبەت بۆ کوڕەکەی مامۆستا ئەمیر لەلانی محەممەد یان شێخی بۆ بۆ مامۆستا ئەمیری قیاسی بۆ مامۆستا یاسینی فەتاحی بۆ پویا عەلیزادە خۆمان بۆ خۆت بۆ پەرەگیان بۆ پەرەی دانژا بۆ کەماڵ کەریمی بۆ برازاکانی بۆ سینا بۆ سینا بۆ سینا بۆ محەممەد ماڵی ئاوێ. حەمزگیان هیچمان نییە بێژین بۆ قیاسی. بیس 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 بۆ ئەو شەپە خۆشە. وەشان قیاسی. بیس بیس میێوانە عەزیزەکان ئەوانەی کە ئەڕۆن خواحافزی ئەکەن پاتەختیەکەی بوک و زاوایان لەبیر نەچێ بیدەن بە کاکە سۆهراب لەو بەردەما دەستان خۆش بێ. یاسریان بۆ بۆ سامانی سەرۆ بەخێری یاسر کەرەمی بۆ سەرجەم میێوانەکان حەمەی مۆمنی بۆ خاڵۆی پەیمان بۆ حەمەی مۆمنی خاڵۆی بۆ خانمەکەی بۆ ئیلهام خانم بژی برای زاوا بۆ محەممەد مۆمنی بۆ محەممەد مۆمنی بۆ بوک و زاوا بۆ بوک و زاوا بۆ بوک و زاوا بۆ بوک و زاوا بژی ئازاد مرادی بۆ بوک و زاوا ئازاد مرادی بۆ مامۆستا یاسین بۆ ئاشی بێوڵەیە بۆ ئاشی بێوڵەیە بۆ مامۆستا یاسین بۆ مامۆستا یاسین چامانی ماڵی ئاوێ ئازاد گیان بۆ چرۆی مرادی بژی بۆ بیناسیزی بۆ وەحید لە دانمارک بۆ وەحید و شێخاڵیەکەی بۆ بۆ وەحید لە دانمارک بۆ مامۆستا یاسین مامۆستا ئەمیر بۆ پویا عەلیزادە خۆمان بۆ خۆت موبین گیان موبین عەزیزی بۆ وەحید لە دانمارک بۆ وەحید عەزیزی لە دانمارک بۆ وەحید گیان و جێخاڵیەکەی بۆ خەلیل مەتاعی بە تایبەت. یاسین گیان بە ئەرزی دیجیتاڵیش قبوڵمانە. ئەڵڵا ئەڵڵا زەکاتی ئەو دەس و پەنجەتە دەرکە باوکە وەڵا بارانە ئیتر. مامۆستا ئەمیری سوبحانی بۆ بۆ نەشمین سوبحانی بۆ سەعادەتی سوبحانی بۆ ڕێبین و بۆ ڕۆژین غەفوری بۆ ڕۆتین غەفوری بۆ فراتی سوبحانی بۆ شاب نادری بژی ئارمین بۆ شلێر خانم ئارمین بۆ شلێر خانم بۆ شلێر غەفوری بۆ شلێر غەفوری بۆ نیان حسینی بۆ نیان حسینی بۆ ئارام حسینی خێراتن بۆ مێوانەکانی سنەی سەربەرز بەخێرێن ئارمین بۆ مێوانەکانی سنەی سەربەرز بۆ نەشمین خانم بۆ تەیمور بۆ تەیمور بۆ نەشمین خانم بۆ تەیمور بۆ شلێر خانم بژی ئارام حسینی نەمری پاتەختیەکە لای دویز و شەشەکە پەرداخت کەن دەستان خۆش بێت سامانی سەرۆ بۆ مامۆستا یاسین 50,000 100,000 سامان گیان 200,000 بۆ مامۆستا یاسین بۆ ئەندامانی ماهوربەند سامانی سەرۆ دەستی خۆش بێت بۆ ئەندامانی ماهوربەند سامان گیان بۆ کوڕەکانی ماهوربەند بۆ مامۆستا یاسین مامۆستا ئەمیر یاسر کەرەمی بۆ ماهوربەند بۆ مامۆستا یاسین مامۆستا ئەمیر بۆ پویا عەلیزادە خۆمان بۆ خۆت بۆ کوڕەکانی بۆنگا بە تایبەت سامانی سەرۆ بۆ مامۆستا یاسین سامان بۆ مامۆستا یاسین بۆ مامۆستا ئەمیر بۆ مامۆستا یاسین مامۆستا ئەمیر دەستی خۆش بێ سامان گیان بۆ ئەندامانی ماهوربەند سامانی سەرۆ دیسان بۆ بە 1 ملیۆن بۆ ماهوربەند بۆ ماهوربەند بۆ ماهوربەند بۆ ماهوربەند سامانی سەرۆ بۆ یاسر کەرەمی بۆ یاسر کەریمی بونگادار 2 ملیۆن بۆ مامۆستا یاسین بۆ کاکە یاسر بۆ مامۆستا یاسین بۆ کاکە یاسر بۆ مامۆستا یاسین بۆ کاکە یاسر سامانی سەرۆ ماڵی ئەوان بێ. میوانە عەزیزەکان ئاوا فیلم ناگیرێ ئەو وەسەتە خاڵی کە کاکە گیان دادە گیان بە یەک سەب یەک شۆپی زەماوەنی کوردی یعنی یەک سەب منەزەم بن منەزەم بن شلێر خانم بۆ بۆ پارتین عەزیزیان بە چای بە شلێر خانم ژی بۆ پارتین عەزیزیان شلێر خانم بۆ پارتین عەزیزیان بۆ پارتین عەزیزیان دیسان بۆ پارتین عەزیزیان شلێر خانم بۆ پارتین عەزیزیان ماڵی ئاڵێ سلاحی ئاقایی بۆ مختار ئاقایی بۆ سیاکۆی ئاقایی بژی عەلی کوردە بۆ پەیزای غەفوری بۆ پەیزای غەفوری بۆ پەیزای غەفوری عەلی کوردە ماڵی ئاڵێ یاسر مروەتی بۆ ئایهان مروەتی بۆ ئایهان بۆ ئایهان بۆ ئایهان بۆ ئایهان بۆ شادامان بژی ئازاد مرادی بۆ شرۆ ئازاد مرادی بۆ شرۆ.